بێروز بەدیعی بۆ پیرۆزبایی لە بووک و ساوا بۆ بەخێرهاتنی بووک و ساوا. سیروان نەزەری دە بەرگازانی بۆ بەخێرهاتن لە بووک و ساوا. کاکە سیروان نەزەری سپاسیان شادی ئەکەین بووک و ماشەڵڵا. زاوا شادی بووک و زاوا ئازا ئازا ئۆهۆ دەی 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 ئۆ یەڵا بژی بژی یەڵا جی. کاکە وشیار وشیار ڕۆستەمی بۆ پێرەخەرات لە بگوسەوە. کاکە شارا شارا محەممەد خانی سوازێکی 50 هەزاری بۆ سەرجەم میوانانی بگوسەوە بۆ پیرۆزبایی لە بگوسەوە. ئەی زاوا ئێوارە درەنگە بووک بارە بۆ زاوا ئێوارە درەنگە بووک بارە بووک بۆ هێلان و جەژوانی خۆی بارە بووک بۆ هێلان و جەژوانی خۆی بارە دەی دەی خۆی بارایە. کاکە سیمان قادر نەژاد بۆ بەهرامی کەرمی خا بۆ پەروین نەسەری بەخێراتیان بێڵێ ماشەڵڵا. یاڵا هەی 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 ئەی ماشەڵڵا. زەماوەندە و ڕەش بەڵەکەوە پەرکێیە زەماوەندە و ڕەش بەڵەکەوە پەرکێیە کچ و کوڕی ئەم ناوە مەیلی لێیە گشت کچ و کوڕی ئەم ناوە زاوا زاوا ئەی زاوا ئێوارە درەنگە بووک بارە زاوا ئێوارە درەنگە بووک بارە بووک بۆ هێلان و جەژوانی خۆی بارە بووک بۆ هێلان و جەژوانی خۆی بارە. ئەی ماشەڵڵا. خەیر خەیر خەیر. ستۆپ کاکە سیروان قادر نەژاد تایبەت بۆ چاوەکانی بووک و زاوا کاکە سیروان قادر نەژاد تایبەت بۆ زاوا زێنە بکەنە چینەوەڕێەوە. یاڵا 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 ئەزۆر ئەزۆر ئەسا هۆ هەیدا. ئەی ماشەڵا ئەی ماشەڵا. ئەڵڵا هەی هەی. دڵی خۆهێناوە زەرد و سووری پۆشاوە ئاڕەینی و لیرە و بازن سەری لە لەم تێگاوە دەبا سەر شۆپی بگرێ بووک لە تەنک زاواوە هەزار جار مبارەک بێ چوو کوڕی ڕەزاوە کوڕان چاویانە گێڕن بۆ گوڵی جوان و ساوە کوڕان چاویانە گێڕن بۆ گوڵی جوان و ساوە وا بووک و زاوا هاتن هەردووکیان شەیدای ماچن وا بووک و زاوا هاتن هەردووکیان شەیدای ماچن بوو بە هەر هەرە و فیکە هاتەی لە دەوریان ماچن دووکشە بێنە و کیژانی عاشقمە خەندە و ماچن عاشقمە خەندە و ماچن بۆ سریۆ سەیران هەڵا. کاکە لقمانی بەڕێز خەڵاتی گەڕاستەوە دوو مەرگازاری بۆ بەخێرهاتن لە بگوسەوە بۆ کاکە سیروان بۆ دەستگیرانەکەی کاکە سیروان چاوێ کاکە لقمان گەڵەبارانەکە ماشەڵڵا. ئەی نەمری. دەی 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 ئۆکەی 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 ئۆکەی. لاڵەکەمی. هەی شادی و کوزاوە سا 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 سا. هەیدا. کاکە بێروز کاکە بێروز بەدیعی بۆ چاوەکانی مامۆستا دڵسۆز خالدی ئەمری یاڵا. زاوا چەند خەشکە و جوانە زاوا چەند خەشکە و جوانە بووکێ چەند خانومانە مبارەک بێ مبارەک مبارەک بێ مبارەک دەک پیرۆز بن و دوانە شایەتە ڕازاوەیە مرازی حەسڵانە گەنج و پیر و کیژ و کوڕ گەنج و پیر و کیژ و کوڕ شاد و دڵ کامەرانە ڕەش بەڵەکێ دەگەڕێ ڕەش بەڵەکێ دەگەڕێ بەس بوو چاپ بەڕێزانە وازاوە هەر لەگەڵ بوو وازاوە هەر لەگەڵ بوو لە سلێمانی و لە کەرکووک وازاوە هەر لەگەڵ بوو لە سلێمانی و لە کەرکووک شایی و داوەت گەرم بکەن بە چەپڵە و بە زرم و کورد ماڵێکیان نەسێنێ پیر و خەڕۆبن بە جووت پیر و خەڕۆبن بە جووت. ئەڵڵا هەی. لەلانی برای بووکە نەخشینە خەڵاتی گەڕاسەوە دەبەرگە ئازاری بە خۆشی خاڵە مستەفا دەگاوانی سەرجەم میوانانی بکوسەوە سیروان نەزەری بۆ بکوسەوە کاکە سیروان بۆ بکوسەوە کاکە سیروان بۆ بکوسەوە کاکە سیروان بۆ پیرۆزبایی لە بکوسەوە خۆشبەختی بکوسەوە ماشەڵڵا ئەمری. یاڵا یاڵا بۆ چاوەکان زاوا دەی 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 ماشەڵڵا ئۆهۆ ئۆکەی ئۆکەی ئۆکەی. لەلانی کاکە محەمەد مەرانی. سەیدی بۆ بەخێرهاتن لە بوک و سەما. دووبارە کاکە محەممەد سەیدی بۆ کاکە پوریا، بۆ کاکە وریا، بۆ کاکە ئاریا، بۆ کاکە ئارمان سەیدی چایمن گەڵابارانەکە بۆ بوک و سەما. ماشەڵڵا سپاسیان دەکەین. نەمری نەمری نەمری. ئەزۆر ئەزۆر ئەسا ئیسۆ برای بووکە نەخشینە بیست بەردار گازانی بۆ بنەماڵەی بەرز و بەڕێزی خەسۆرانی خۆی، بۆ هاوساوەکانی، بۆ عارف عەزیزی چایمان. تایبەت کاکە بێروسی بەدیعی بۆ مامۆستا ئومێدی کەریمی و دەستڕەنجەی دڵنوازی سپاس. تایبەت بۆ چاوەکان مامۆستا ئومێد بژی ماشەڵڵا. برای بووکە نەخشینە دووبارە بیست بەردار گازانی بۆ ئارش عەزیزی، بۆ وەحید عەباسی، بۆ شارام محەمەد خانی، بۆ بەیانا محەمەد خانی تایبەت بڕۆ ماشەڵڵا. دایکی زاوا بۆ بەخێرهاتن لە سەرجەم میوانەکان بۆی سێرەکەوەی هەڵەپەڕی. دایکی زاوا بۆ سەرجەم میوانەکان چۆبی تاکەوانی بۆ کوزاو ماڵیەوە. ئەزۆر ئەزۆر. شەونم و ژیلانە، شەونم و ژیلانە، شەونم و ژیلانە، بەخشینە سەیرانە، شەونم و ژیلانە، بەخشینە سەیرانە، بەهارە وەخشە، بەهارە وەخشە، منەمەی بارانە، بەهارە وەخشە، منەمەی بارانە، نەبنەمەی بارانە. کاکە بێرۆز بەدیعی خەڵاتێکی ڕاستەوە لایق نەزەری لە چۆبی بۆ سەرچۆبی بۆ لایق نەزەری چایمە کاکە بێرۆز بەدیعی سەرجەماڵێنەوە. یاڵا. تسم ببرم یابان بێ بەژێم بێ ناسە ئەبرم نەزانە من کێم شلەی باڵا باز شلەی باڵا باز بۆنە برازیلێ شەونەم و شیلان شەونەم و شیلان شەونەم و شیلان هەرچینە زەیران بەهارە وەخشە بەهارە وەخشە منەمەی باران بەهارە وەخشە منەمەی باران چینە گۆ ساڵانە. کاکە سیروان ئیسۆ، کاکە سیروان نەزەری خەڵاتێکی ڕاستەوە بۆ ڕانا خانم، بۆ ڕانا خانم ڕەحمانی چایمە، بۆ سەبری خانی نەزەری، بۆ تەیمور نەزەری تایمەتی کاکە سیروان، بۆ فەردین نەزەری کاکە سیروان، بۆ ئیبراهیم نەزەری، بۆ بنەماڵەی نەزەری. ئاوری بەبڕۆ هەسە. کاکە عوسمان عوسمان نادری، بۆ فەریبا خان ئەحمەدی، بۆ کاکە فواد و بۆ فەریبا خانم ئەحمەدی تایبەت ماشەڵا. ئیسۆ کاکە لایق لایق نەزەری خەڵاتێکی ڕاستەوە بۆ کاکە سادق و خانمی لە چۆبی تایبەت گەڵەبانەکە ماشەڵا. کاکە لەقمان بۆ سادق و خانمی بژین. یاڵا مامۆستا ئومێد. عوسمان نادری بۆ ژیان، بۆ شیار ئەحمەدی، بۆ بەیان خانی نادری تایبەت. یاڵا کاکە عارف محەممەدی لە مەرگازانی بۆ پیرەسپایی لە بگوسەوە. عارف محەممەدی بۆ سەوازێنە بکە نەخشینە پیرەسپایەکی گەرم گەرمیان پیاڵێ سپاسیان دەکەین ماشەڵا. یاڵا کاکە بەمەن بەمەن نەسەری برای سەوا، بۆ باوەی سەوا، بۆ خاڵە بەڕەسکانی چایمە، بۆ دایەی خۆی ماشەڵا، بۆ شۆبەی داگاوانی سپاس کاکە بەمەن نەسەری. یاڵا دەی دەی کاکە سیروان قادر نەژاد. ئەم هەموو لاوە دەیبینی لەبەر تۆ نەخۆشە، ئەم هەموو لاوە دەیبینی لەبەر تۆ نەخۆشە. کاکە سیروان قادر نەژاد لە مەرگازانی بۆ سەرچۆبی تایبەتی سیروان قادر نەژاد بۆ پیرەسپایی لە بگوساوە بۆ چۆبی تاگاوانی ماشەڵا سپاسیان دەکەین. نەمری یاڵا یاڵا. یاڵا بۆ سیرۆ سەیران ئەی ماشەڵا. کاکە بێروز بەدیعی بۆ ئەرگی سەلاس، بۆ بازار چەمبەرزی سەلاس تایبەت لەبارانەکە ماشەڵا. یاڵا کاکە هیوا هیوای ڕۆستەمی خەڵاتێکی ڕاستەوە شەپکە گوڵێکی بەهاری بۆ پیرۆزبایی لە بگوساوە ماشەڵا سپاسیان دەکەین. کاکە شارام بۆ ئەو دەباسانی چایماس سپاسیان دەکەین. گوڵی داوە لە یاخەکەی ئەو شاکرە ڕەشا، گوڵی داوە لە یاخەکەی. ڕەشە باغی سێوە سەسینەکەی ئەو چاکە ڕاز نەشە باشە ماڵە هەناسەکەی ئەو چاکە ڕاز نەشە خۆتە زانی نەشێتم خۆتە زانی نەشێتم تاکو خۆڵی بەرپێتم بیر دەکەم چاوەڕێتم ئۆ ئەو چا ئەو چاکە ڕاز نەشە شەو میوانی خەوت بێتم ئەو چاکە ڕاز نەشە شەو میوانی خەوت بێتم ئەو چاکە ڕاز نەشە کاکە فواد بۆ ئەوەی بنچەڵەییە چایمان دووبارە کاکە فواد بۆ ئەوەی بنچەڵەیە سپاسانەکەین کاکە سیروان نەزەری چایم بۆ کاکە یاسر بۆ ڕزگار پەسەندی بۆ ستار پەسەندی بۆ کاکە ستار لەسەر چۆپی بۆ شاکان کاکە ستارە بژین الله يلا يلا شەویکە کاکە محەممەدی نەزەری بۆ شارداری جوان ڕۆ ماڵیەوە کاکە مەی نەزەری بۆ شارداری جوان ڕۆ تایبەت ماڵیەوە ماڵیەوە بۆ بەخێراتنە شارداری جوان ڕۆ ماڵیەوە ماڵیەوە کاکە ئەنوەر ئەنوەر ڕۆستەمی بۆ کاکای باوچانی بۆ سیروان قادر نەژاد و چاوەکان کاکە سیروان چایمان کاکە ئەنوەری بەڕێز سەرجەمانێنەوە کوژێن و بەمبەڕن کوژێن و بەمبەڕن دەرناچم لە تەقا ئەگەر داکی نەمداتێ ئەگەر داکی نەمداتێ دەیکەم بە شەڕەتە خۆ دەیکەم بە شەڕەتەکە. کاکە سیروان سیروان نەزەری لە بەرگازانی بۆ ئەرمان سلێمانی چایمە بۆ ستار پەسەندی بۆ بۆ ئیستریۆ سەیران چایمە بۆ چاوەکان کاکە خەلیل کاکە لوقمان بۆ مشتەبای تەیمۆ نەژاد بۆ چاوەکانی کاکە مشتەبا یاڵا هەمیشە شەوشاڵەکەی مەریوان فەردین نەزەری بۆ چاوەکانی کاکە ئارمان بۆ ئارمان سلێمانی و چاوەکانی ئەمری یاڵا دەی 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 ماڵەکەمی ئافەرم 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 کەریمی ئەوەیە ئەوەیە کاکە وریا خەڵاتێک ڕاسا بۆ بۆ فەریدە خانم بۆ سروە خانم بۆ فەریدە خانم بۆ لاڵە خانم بۆ ئەتیبە خانم چایمە بۆ فایزە خانم شۆبی داگاوانی چایمە بۆ بنەماڵەی قادر نژاد بۆ بنەماڵەی نەزەری ڕۆسەمی چایمە گەڵەبانە کاکە وریا ماشەڵا. ئیسۆ ئومید گیان بیکە بە قەڵایی چۆبی قەڵایی قەڵایی. کاکە بێرش بەدعی خەڵاتی گەڕاستەوە بۆ بۆ قەڵای جوانڕۆ ئەی ماشەڵا. کانیان و کانیا کانیەکان بەشکە کانیان و کانیا کانیەکان بەشکە لە دوای باڵاکە دڵەباکێ خۆشکە لە دوای باڵاکە دڵەباکێ خۆشکە دڵەباکێ خۆشکە. کاکە سیروانی قادر سادا خەڵاتی گەڕاستەوە بۆ ئەرمەز سڵێمانی بۆ ممتاز پەسەندی تایبەت گەڵبارانەکە بەشی ماشەڵا بۆ چوفی تاگاوانی کاکە سیروان سپاسیان دەکەین. دەی دەی ماشەڵا بۆ شاوەکان سیروان. چاو ئەبرۆ چاو ڕەش هەزار لە ماڵێ چاو ئەبرۆ چاو ڕەش لەو دام و لێوە ئامانکە بێبەش لەو دام و لێوە کانیان و کانیان کانیەکان بەشکە کانیان و کانیان کانیەکان بەشکە لە دوای باڵاکە دڵە باکێ خۆشکە لە دوای باڵاکە دڵە باکێ خۆشکە. نەیار قەدەنەشان قارەمانی جەهان بۆ باوکی خۆی بۆ ئێزەد نەسەری بۆ دایکی بۆ مامەی خۆی بۆ عوسمان نەسەری بۆ براکەی خۆی بۆ ئەفشین نەسەری چایبات سەرجەمانەوە. ژی چۆبی. خاڵی کوچە لە چاڵی غەوغە خاڵی کوچە لە چاڵی غەوغە هەنە قەز کوتاتە بۆ ماچکردن شە کانیان و کانیان کانیەکان بەشکە کانیان و کانیان کانیەکان بەشکە لە دوای باڵاکە دڵەباکێ خۆشکە لە دوای باڵاکە دڵەباکێ خۆشکە. دەستان خۆش مانوو نەبن. عەمرێکم بیوەکەنی چاوێکم بیوەکەنی خستۆ تۆ گەریدنڵ ئۆ مشکی ئەڵێوێنی جا مشکی ئەڵێوێنی ئۆ تەماشای وەتەن جا غەورامانی کردم خوانەڵیم با وڵاکەڵ گیان گران بی دەردم دەینەڵیم با ئەڵاکەڵ گیان گران بی دەردم عەمرێکم بیوەکەنی چاوێکم بیوەکەنی خستۆ تۆ گەریدنڵ ئۆ مشکی ئەڵێوێنی جا مشکی ئەڵێوێنی. خیمە شادانۆ ئۆه گوراڵی پەمەی دەیکرد ماگەلەو هۆ بە پیچ و میشلەی گیان کرد ماگەلەو ئۆ بە پیچ و میشلەی عەمرێکم بیوەکەنی چاوێکم بیوەکەنی خستۆ تۆ گەریدنڵ ئۆ مشکی ئەڵێ وێنی جا مشکی ئەڵێ وێنی. ئۆ هەرچەند لە دەرگای دەی گەردوون ئێڵاڵام دەی خەستەر کاڵای غەم جا بڕیان وێ ماڵام دەی خەستەر کاڵای غەم دەی بڕیان وێ ماڵام عەمرێکم بیوەکەنی چاوێکم بیوەکەنی خستۆ تۆ گەریدنڵ ئۆ مشکی ئەڵێ وێنی جا مشکی ئەڵێ وێنی.